یەک مەجالمان بەرێ باشە. پێکەوە ساتێک بە بێدەنگی دەوەستین بۆ گیانی پاکی شەهیدانی کوردستان و ئەوانەی بۆ ئاشتی و مرۆڤ دۆستی ژیان و لەو پێناوەشدا مردن. میوان و هاوڕێ و ئازیز و خۆشەویستانی ڕووناکخان، من هیچ ساتێک بۆ چرکەیەکیش بە خەیاڵما نەهاتووە لێرەدا بوەستم کە لە پرسە و سەرەخۆشی هاوڕێ و هاوپیشە و هاوخەباتی داکۆکیکار لە مافی مرۆڤ و ماف و دۆسیەکانی ژنانە. بەداخەوە کە لەم ڕۆژەیا ئەو هەمیشە لەم هۆڵەیە لە کۆمەڵێ پرسە و کێشە و داکۆکی کردن لە مافەکان و پرسەکانی مرۆڤ و ژنان کۆی کردوینەتوانێ، بەڵام ئەمڕۆ هەموو میوان و ئازیزان و خۆشەویستان هەموومانی کۆ کردۆتەوانێ لەمڕۆیا بۆ ئەوەی کە بۆ ساتێک بە بیرەوەری و یادەوەریەکانی خاتوو ڕووناک بە پێکەوە بەسەر بەرینەوانێ بە یادی بکەینەوانێ. سەرەتا بە ناوی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و ڕێکخراوەکانی داکۆکیکار لە ماف و پرسەکانی ژنان، پرسە و سەرەخۆشی خۆمان ئاڕاستەی سەرجەم ژنانی کوردستان و هاوسەر و تەواوی خانەوادەی کۆچکردوو ڕووناک خان دەکەین. بەڕێزان لەم ڕۆژەدا 40 ڕۆژ تێدەپەڕێت بەسەر تێپەڕ دەبێت بەسەر ئەوەی کە زۆربەی هاوڕێ و هاوکار و هاوبەشەکانی کاری ڕێکخراوەیی و پرسەکانی ژنان لە ڕێکخراوەکاندا لە پرسەدان و ژیان ئاوایی ڕووناکی ڕێکخراوەکانی لێکردین. بەڕاستی بەداخەوە پەیوەندی و تەلەفونەکانی بۆمان پچڕاوە. 40 ڕۆژە پرسەکانی ژنان، کەیسەکانی توندوتیژی خەمخۆرێکی ماندوونەناسیان لەدەستداوە. جێگای خۆیەتی بڵێین ڕووناکی ڕێکخراوەکانی ژنان ڕۆڵێکی گەورە و پشت و پەنایەکی زۆرێک لە کەیس و دۆسێ و پرسە هەستیارەکانی ژنان بوو. ئەو توانیبووی ئامرازەکانی خەباتی ژنان لە قۆناغی ڕابردوو تێکەڵ بکات بە خەباتی سەردەمیانەی ژنان لە هەموو ئاستەکانی یاسادانان، دادوەری و حکومەتدا. بوێر و چاونەترسانە داکۆکیکارێکی سەرسەختی بەدیهێنانی مافەکانی ژنان بوو. هەمیشە ئامادەیی هەبوو لەگەڵمان بەبێ ماندووبوون. ئێمە نیگەرانین کە پشت و پەنایەکی گەورەی وەک ڕووناک خانمان لەدەستدا. بەڕاستی کەلێنێکی گەورەی لە خەباتی مەدەنیمان بۆ دروست کردین. لەم بۆنە خەمناکەدا هیوای ئاسوودەیی بۆ ڕۆحی ڕووناکی هاوڕێمان دەخوازین. چاوەڕوانین هاوڕێ و هاوپیشە و هاوپیشەکانی بە هەمان گڕوتین و بوێری ڕووناکەوە ئەو ڕێگایە بە ڕۆشنی بهێڵینەوە و پشت و پەنای ژنانی مافخوراو و کاری پێکەوەیی ڕێکخراوەیی بین. بە ناوی تۆڕی هاوبەشی ڕێکخراوەکان و سەرجەم ئەندامانی دەستەی کارگێڕی و ئەندامانی گشتی، لەم بۆنە پیرۆزەدا 40 ڕۆژ تێدەپەڕێ بەسەر هاوخەباتمان خاتوو ڕووناک فەرەج. دیارە دەبێ ئێمە لە یادی نەکەین دروستبوونی سەنتەری ڕاگەیاندن و ڕووناکبیری سەنتەرێک بوو بۆ ژنان، بۆ یەکەمین جار دروست بوو. ئەبێ هەمیشە یادی ڕووناک ڕەوفمان لە یاد بێ، ڕوحی شاد بێ لەگەڵ خوشکی بەڕێزمان ڕووناک فەرەج. دیارە ئەم دوو خوشکە کاریان کردووە لە بزووتنەوەی ڕزگاریخوازی ژنان لە پێناوی داکۆکیکردن لە مافەکانیان بۆ یەکسانی و جەندەری، بۆ عەدالەتی کۆمەڵایەتی، بۆ بەدەستهێنانی تەواوی مافەکانی ژنان.